زەیدی کوڕی ئەرقەم یەکە لە هاوەڵانی پێغەمبەر صلی اللە علیە وسلم، یەکە لە معمرین لە ئەصحاب، عومری درێژ بووە. ئەفەرمێ حوسەین ئەفەرمێ ئەفەرمێ جارێک پێم وت، وتم ئەی کوڕی برام، ئەکرێ حەدیثێکی پێغەمبەرمان صلی اللە علیە وسلم بۆ باس کەی یان یەکێک لە وتارەکانی پێغەمبەر صلی اللە علیە وسلم بۆمان باس کەی؟ ئەفەرمی فەرمووی زۆرم بۆ گێڕاونەتەوە لە حەدیثەکانی پێغەمبەر صلی اللە علیه وسلم، ئەم جارە وتارێکی ئەوتان بۆ ئەگێڕمەوە. طبعا فەرمایشتەکە صحیحە، لە صحیح مسلمە واردە. ئەفەرمە جارێکیان خۆشەویست لە لای ئاوێکە، لای بیرێکە کە پێوترا خمە. ئەفەرمێ لەم شوێنە خۆشەویستمان ڕووی تێکردین و وتارێکی بۆ داین. دوای ئەوەی حەمدی خوای کرد، سەڵات و سەلامی نارد و ثەنای رب العالمینی کرد، فەرمووی، الا ایها الناس، هۆ خەڵکینە، انی رسول اللە و انما انا بشر، من پێغەمبەرم، صلی اللە علیه و آله وسلم، ڕەسولی خوا و نێرراوی ئەوم و بەشەرێکیشم لە ئێوە، یوشک ان یأتینی رسول ربی فاجیب، نزیکە کە نوێنەری خودا بێت و من جواب بدەمەوە، واتە مەلەک الموت بێ بۆ لام و جوابی بمەوە، من وەفات کەم لەناوتانا نەمێنم. وإنی تارک فیکم تارک فیکم ثقلین، من دوو شتی زۆر گران بەها لەناو ئێوە بەجێ هێڵم. طبعا ثقل لە زمانی عەرەبیە شتی قورسە، ثقیل دیارە لای هەمووتان. کاتێک کە کەسێکی گەورە بڵێ من شتێکی قورس بەجێ ئێهێڵم، مەبەست ئەوەیە شتێکی زۆر گران بەها و بە قیمەت و گەورە. فەرمووی ئەوەلهما کتاب اللە، یەکەمین دانە کە لەناو ئێوە بەجێ ئێهێڵم بریتیە لە کتابی خوا، قورئان. قورئان زۆر عەزیم و گەورەی لەناو ئێوە بەجێ ئێهێڵم. ئاگاتان لێبێ کتاب اللە عز وجل فیه الهدی والنور، هیدایەت لەوێیە، نوری خوا لەوێیە. فخذوا به واستمسکوا به، ئەو قورئانە وەرگرن دەستی پێوە بگرن. یەکەمین دانیان بریتی بوو لە چی؟ بریتی بوو لە کتابی خوا. دووهەمین دانە ئەفەرمێ و ئەهل بەیتی، ئەهلی بەیتەکەی خۆم لەناو ئێوە بەجێ هێڵم ئاگاتان لێیان بێ. اینجا سێ جار پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمووی اذکرکم الله فی اهل بیتی اذکرکم الله فی اهل بیتی اذکرکم الله فی اهل بیتی. سێ جار فەرمووی ئاگاتان لێ بێ بیرتان ئەخەمەوە بە خودا لە بەرامبەر ئەهلی بەیتی خۆمە، ئاگاتان لێ بێ، یعنی ئامرکم بطاعة الله، ئەمرتان پێ ئەکەم بە تاعەتی خوا و قیام بە تاعەتی خوا لە مەسەلەی ئەهلی بەیتی منە، ئەزیەتیان نەدەن، بیان پارێزن، حەقەکانیان بدەنەوە. سێ جار ئەفەرمێ پێغەمبەر صلی الله علیه وسلم ئەم کەلیمەی دووبارە کردەوە. اذکرکم اللە فی اهل بیتی زۆر گەورەیە، یعنی خوا پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم باسی دوو شت بۆ ئێمە ئەکا. یەکێک لە شتەکان بریتیە لە قورئان بە عەزەمەتی خۆی لە پەنای قورئانە. دووهەمین شت کە ئەڵێ بە گەورەی لە لای ئێوە بەجێم هێشتووە بریتیە لە ئەهل و بەیتیم، کە بۆم بەشێکە لە عەقیدەی ئیسلامی، بەشێکە لە عەقیدەی ئەهلی سوننەت و جەماعەت، کە ئەهلی بەیتی پێغەمبەر صلی اللە علیه وسلم بە گەورە بزانین و حقوقەکانیان بدەین. ئەفەرمێ حوسەینی کوڕی سەبوڕە ئەم ڕیوایەتە ئەگێڕێتەوە، ئەڵێ پرسیارم کرد ئەی زەید ئەهلی بەیتی پێغەمبەر صلی اللە علیه وسلم کێن؟ فەرمووی ئەهلی بەیتی پێغەمبەر صلی اللە علیه وسلم ئالی عەباسە، ئالی مطلبە، ئالی جەعفەر، ئەم ئالانەن. یعنی بۆ تەنها وەچەکەی پێغەمبەر نییە صلی اللە علیه وسلم، ئەوەش کە بە دەوروبەرا ڕۆشتووە هەر لە وەچەی پێغەمبەر صلی اللە علیه وسلم. ئەڵێ هەر لە وەچەی ئەو، ئەڵێ پرسیارم لێ کرد ئایا خێزانەکانی ئەون لە ئالی بەیتن؟ فەرمووی نعم نساؤه من اهل بیته، خێزانەکانیشی هەر ئەهل بەیتی پێغەمبەرن صلی اللە علیه وسلم، بەڵام ئەهلی بەیتی زۆر تایبەت کە ئێمە سەڵەواتیان لە دیدار ئەدەین، کە ئێمە ئەو خصوصیەتەیان پێغەمبەر صلی اللە علیه وسلم باس کرد و ئەدەینەی کێن؟ ئەفەرمێ من حرم الصدقە، هەر کەسێک لەوانەی کە سەدەقە وەرناگرن لە ئالی عەلی لە ئالی عەقیل لە ئالی جەعفەر لە ئالی عەباس، ئەوانە هەر هەموویان کە سەدەقەیان پێ نادرێ، ئەفەرمێ بە ئالی پێغەمبەر صلی اللە علیە وسلم حساب ئەکرێ. ئەم فەرمایشتە لە صحیح مسلمە واریدە.